ئەمڕۆ لەم تەوەرەمانا باس لە پاراستنی ئاسایشی کۆمەڵایەتی خێزان ئەکەین، با بزانین مەبەستمان لە ئاسایشی کۆمەڵایەتی خێزان چییە؟ ئاخۆ هاوسەنگی ڕاگرتن لە نێو ئەم لەم نێوەندەیە چ گرنگییەکی هەیە؟ ئاخۆ ئارامی کە لە خێزانێکا دروست ئەبێت ئەمە تا چەند پەیوەندی بە ئەوەوە هەیە کە بەڵێ تۆ ئاسایشی کۆمەڵایەتی ئەو خێزانەت ڕاگرتووە؟ ئەمانە و کۆمەڵێک پرسیاری تر ئاڕاستەی زۆر بەڕێز دکتۆر ئەرسەلان سەیدزادە ئەکەین کە بەڕێزیان خاوەنی بڕوانامەی دکتۆران لە گەشەپێدانی مرۆیی. دکتۆر گیان سڵاو لێ بێ و زۆر زۆر بەخێر بێی. بەیانی باش. ئێوەی بەڕێز و لە بینەرانی ئازیزیشمان. زۆر سوپاس دکتۆر. دەستپێک با پێناسەیەک بۆ ئاسایشی کۆمەڵایەتی خێزان بکەین، سەرەتا بزانین مەبەستمان لێی چییە؟ خۆی ئەگەر ئێمە سەرنجێکی مرۆڤ بەین هەر لە کۆنەوە تا ئێستا شەڕی دوو شتەکە بەدوای دوو شتە ئەگەڕێت ئەویش ئەوەیە لە ژیانە سەرکەوتوو بێ لەلایەکەوە لەلایەک تریشەوە ئاسوودە بێ لە ژیان چونکە بەم دوو ئاکارە دەتوانی تۆ ژیانێکی باش ئاڕاستە بکەیت هەمیشە مرۆڤیش بینی خۆمان بێ بەدوای شتێکە ئەگەڕێ کە خۆی نەیبێ ئەگەر هەتبوو بۆچی بۆی ئەگەڕێی؟ کەوابێتە دیارە تا ئێستا خۆی بە سەرکەوتوو نازانێ لەلایەکەوە تا ئێستاش زۆر کات ئێمە لەگەڵ ئاسوودەیە کێشەی ئەوەمانە چۆن پێناسەی ئەم چەمکە بکەین ئەمە یەک چونکە زۆر کات خەڵک نازانێ ئاسوودەیی یەعنی چی دووهەم شت ئەو کەسانەی کە ئەزانن ئاسوودەیی یەعنی چی چۆن بتوانن بیپارێزن لەبەرو گرینگە من کاتێک کە قسە لەسەر ئەوە ئەکەم ئایا من سەرکەوتووم لە ژیانا و ئاسوودەم لە ژیانا، یەکێک لەو شتانەی کە زۆر گرینگە ئەوەیە کە تۆ لە ژینگەیەکی ئاراما بژیت. ئەم ژینگەیەش ئێمە ئەزانین بچووکترین سێکتەر و سەنتەر بۆ مرۆڤ خێزانەکەیەتی. ئەنتوان چیکۆف نووسەرێکی جیهانی ڕووسی مەعرووفە باس لە خاتوونێک ئەکا. خاتوونەکە زۆر ئیتر شۆخ بووە، جوان بووە، بەینی خۆمان بێ داواکاری زۆر بووە. ئەمیش چاوەڕێی کردووە هەتا پزیشکێک هاتۆتە داوای. باش. یە تەبعەن کاتی چیکۆفیش لەگەڵ ئێمە زۆری فەرقە، لەوانەیە لە شوێنێک کات پزیشکێکت ئەگەر دەست کەوتبێ. ئیتر ئەمیش بە خەیاڵی خۆی، بە خەونی خۆی وتبێتی ئا ئێستا ئا ئەم پیاوە بەو هەمووە بڕوانامە چ ژیانێ بۆ من دروست کا. بەڵام دوای ئەوەی کە هاوسەرگیری لەگەڵا ئەکا، سەیرکە ئەم پیاوە بە ڕۆژە لە نەخۆشخانەیە، بە ئێوارانە لە نوێرینگەکەیەتی، شەو دێتەوە خەریکی توێژینەوە و لێکۆڵینەوەیە، ئەڵێ باشە لە ڕێی خوا ئەمە چ ژیانێک بوو من بۆ خۆمم دروست کرد. قەدەری خوا وا ئەبێ لە شوێنێکا کە ئەم پزیشکە لێیەوە نزیکە، نوورینگەکەی لێوە نزیکە، بۆچی مار نایە بە مناڵێکەوە؟ یشتاکە نەیکوشتووە ئەو ژەهرە. دێن بە شوێنی ئەم پزیشکە مارەکەش لەناو ژوورەکایە تۆ ئەبێ ترسی ئەوەت هەبێ ئەچیتە ژوورۆ لەوەیە مار پێتەوە بە ئەی باش ئەو مناڵە جوانەش کە لەویا ئەگری چی بۆ ئەکەیت پێ بە جەرگی خۆیان ئەنێ ئەڕواتە ژوورەوە لەو کاتێک کە چارەسەر بۆ مناڵەکە ئەکا مارەکە پێوەی ئەیا پزیشکەکە ئەمرێ مناڵەکە دەربازی ئەبێ خەڵک چۆن باسی ئەم پزیشکەیەکە ئەڵێن ئەمە چ پاڵەوانێک بوو کە ئەم مناڵەی دەرباز کرد ئەی ئەو خاتونە لە ماڵەوە ئەڵێ چی چۆن سەیری ئەم پیاوەی خۆی ئەکا ژیانی چۆن بووە لەگەڵیا لێرا گرینگە خاتوون ئێمە باس لەوە بکەین ئەو کەسانەی کە بەڕاستی ئەیانەوێ بچنە ئەم قەفەسە زێڕینەوە پێناڵێن قەفەس کە بوو بە قەفەس دەربوو ئەزموونیش لی تۆزێ قورسە بەس قەفەسێکی زێڕینە بەر لەوەی کە بچینە ناویەوە گرینگە بەڕاستی ئێمە ڕۆشنبیریمان هەبێ بەرامبەر بەم پرۆسەیە من ئەمەوێ لەگەڵ کەسێکا ژیان دروست کەم کە پێی ئەڵێم هاوژینی خۆم ئەم هاوژینەی من کە من ئەمەوێ لەگەڵیا دروست کەم باشە پێویست ناکا لەم جیهانە، لەم فەزایە کە من پێم ئەوترێ کوڕ، خاتوونێکیش پێی ئەوترێ کچ، ئەم لە ماڵی باوکی خۆیا بەتەل فلیمی ماڵی خۆیان، ئەی ئەویش هەموو شتێکە لە ماڵی خۆیا. ئەی باشە کە تۆ ئەتەوێ بێیتە ناو ژیانێکی تازەوە ئامادەی بۆی؟ زۆرکات ئێمەومانان ناڕازین لە ژیانی هاوسەرگیری باوک و دایکمان. ئەڵێن بە خۆشەویستی نەگەیشتوونەتە یەک، بە شێوازێکی تەقلیدی گەیشتوونەتە یەک. باشە ئەمە چ جۆرە ژیانێکە ئەمان ژیان ژیاون؟ بەس باوەڕم پێ بکە کاتێک کە ئێمەش ئەچینە شوێنی ئەوانەوە نازانم بۆ ئەوان دووبارە ئەکەینەوە بۆ وەکو ئەوان بیر ئەکەینەوە بۆ وەکو ئەوان وەڵام ئەدەینەوە باشە بۆ نەهاتوین ئێمە زۆر کەت خۆلای بە خۆشەویستی گەیشت بین بە یەک ئێمە باش ئایا خۆشەویستی لای پیاو لەگەڵ ئافرەتا وەکو یەک وایە؟ ئایا تێڕوانینمان بۆ کێشەکان وەکو یەک وایە؟ باشە دکتۆر ئەمەی ئێستا ئەیبینین بە گشتی کچێک و کوڕێک هاوسەرگیری ئەکەن بۆ ئەوە هاوسەرگیری ئەکەن کە ماڵێکی جیایان هەبێت بۆ ئەوەی کە ئەندامانی خێزانەکەیان زۆر بکەن یان بۆ ئەوەی کە خێزانێکی دروست لە هەموو ڕوویەکەوە بنیات بنێن؟ ئەمەش گرفتێکی کۆمەڵگامان هەیە ئێمە زۆر کات یانی ئێمە گرفتێکی کۆمەڵگامان هەیە کە زۆر کات بۆ نمونە خاتوونێک یاخود کوڕێکی گەنج ئەچێتە زانکۆ ئەڵێنەوە کوڕێکت نەدۆزیەوە ئەوە کچێکت نەدۆزیەوە بەشت نەماوە کاکە تۆ ئیلاقەت چییە کە زانکۆ تەواو ئەکا یەکسەر ئەوە باشە زانکۆ تەواو کردووە هاوسەرگیریت نەکردووە؟ تۆزێکی تر بە حاڵ بە حاڵ تەمەنی تێ ئەپەڕێ یەکسەر شەڕی ئەوەیەتی ئەوە باشە ئەوە تەمەنت تێپەڕی خۆ تێش نەپەڕیوە بەینی خۆمان بێت تۆ 23 ساڵ 24 ساڵ 25 ساڵ کەی ئەوە لە تێپەڕ بوونە کۆمەڵگا جاری وا هەیە پاڵاپەستوێکی زۆر دروست ئەکا لەسەرمان حتا کچێک شتێک ئەگێڕێتەوە کاک ڕەوەند ئەڵێ کۆلێژم تەواو کردبوو زانکۆم تەواو کردبوو خەڵک ئەهاتە داوام بۆ خوازبێنیم ئەچوون لە باوکم ئەیبردنە ژوورێکەوە ئەم گەنجە خۆی چاوپێکەوتنی لەگەڵا ئەکردن. باوکی کچەکە. باوکی کچەکە. پێش ئەوەی کتر ماڵەکە بێن و ئەم سەر و ئەو سەر و ڕەسمیات ی با کوڕەکە خۆم بیبینم. ئەڵێ دوای ئەوە ئەچوینە دەرەوە ئەیو ئەم کوڕە ناتوانێ مارەیی تۆ با بە کچەکەی ئەوت. شەش ساڵ ئاوەها تێپەڕی. منیش ئەموت باشە تۆ بڵێی ئەم باوکەی من ئەوەنە تەماحی زۆر بێ چەنێ مارەیی دانابێ. دوای شەش ساڵ کوڕێک هات وەڵای ڕازی بوو باوکم کە ڕازی بوو سەیرمە کرد باشە ئەم کوڕە نە وەزع و گوزەرانی دارایی ئەوەنە باشە ئەی باشە باوکم باسی بۆچی باسی مارەییە کرد چەند ساڵێکی نەبرد باوکم کۆچی دوایی کرد ئەو ڕۆژەی کە باوکم کۆچی دوایی کرد بردیانە سەر قەبرانەوە دوای ئەوە هاتەوە هاوسەرەکەم باوەشی پیاکردم وتی بچکۆلەکەم من خۆم ئەزانم ئیتر چۆن ڕەفتارت لەگەڵا ئەکەم منش پێم سەیر بوو تا ئێستا ئەم وشەی لەگەڵ منا بەکار نەیەنابوو وتم باشە ئا ئەم وشەیە تۆ ئیستا ئێستا بەکارت نەیەنا وتی ئاخر کاتی خۆی کە باوکت تۆی یا بە من وتی چۆن پارێزگاری لەم کچەی من ئەکەیت وتم ئەگەر خوا نەکا و تۆ دوای تەمەنێکی درێژ وەفات بکەی من وەکو مناڵێکی خۆم ڕەفتاری لەگەڵا ئەکەم چەند گرنگە ئێمە بزانین کێ ئەدۆزینەوە بۆ کچەکانمان بۆ کوڕەکانمان. ڕاستە کەواتە. چەند چەند گرینگە ئێمە بە ڕاسی بە ڕاسی من زۆر کات من جار جار دەورەی ئاوام وتۆتەوە سێ سەعات چوار سەعات ئەم هاوسەرە تازانەمان هێناون سیمینارمان بۆ کردوون تۆ چۆن بتوانیت لەگەڵ کەسێکا ڕەفتار بکەی کە تاکو ئێستا تۆ لەوانەیە هەر ئەوەندە ئێمە یەکمان بینیبێ دائیمەن عەرەب قسەی زۆر جوانی هەیە کاک ڕەوەند ئەڵێ البدایات اجمل والنهایات اصدق لە ئەوەڵا تۆ هەرچی جوانی خۆتە پیشانت داوە شتەکانی کەت خۆ باس نەکردووە بەڵام بینی خۆمان بێ نواندن زۆر درێژ نابێتەوە ئا دوای ماوەیەک هەموو شتەکان هەڵ ئەماڵێ تۆ بەچی تووڕە ئەبی بەچی بێتاقەت ئەبی بەچی بێزار ئەبی ئەگاتە سەر ڕاستیەکان یەکسەر ئەچیتە سەر ڕاستیەکانەوە ڕاستە گرنگە ئێمە بێین بەر لە هەموو شتێ بۆ ئەوەی بتوانم من بەڕاستی لە ئاسایشی خێزان تێبگەم ڕۆشنبیریەکم هەبێ بە ژیانی نێو خێزان. باشە کەواتە دکتۆر ئەتوانین بڵێین ئاسایشی خێزان یاخود ئاسایشی کۆمەڵایەتی لە ئارامی خێزانەوە سەرچاوە ئەگرێت و دروست دەبێت؟ سەدەرسەد خۆی ئەگەر هاتوو من نەمتوانی ئارامی دەروونی خۆم بپارێزم چۆن ئەتوانم ئارامی بە بەڕێزت ببەخشم؟ چۆن ئەتوانم ئارامی بەو ژینگەیە بپارێزم؟ ئێمە دەزانین تاک چەنێک خۆی ئاسوودە بێ، چەنێ خۆی ئیسراحەت بێ، ئەسڵەن ئەمە قسەی من نییە، ستیفن کوفی ئەڵێ، ئەڵێ ئەگەر ئەتەوێ گۆڕانکاری بکەی، گۆڕانکاری لە ناوەوە بۆ دەرەوەیە، نەک لە دەرەوە بۆ ناوەوە بی. زۆرکات لەوانەیە ئێمە لە ماڵێکا بژین هەموو شتێکی تیا بێ، بەس ئارامی تیا نەبی، بەس ئیسراحەتی تیا نەبێ، بەس خۆشەویستی تیا نەبێ. یانی خۆ ئێمە یەکێک لەو گرفتانەی کە هەمانە، سە بەڕێزیش دەزانی، کاک ڕەوەندیش ئەزانێ، بیدارانیش ئەزانن، خاتوونەکان زۆر کات شەڕ بە هاوسەرەکانیان ئەفرۆشن، بۆ نموونە ئەڵێ تۆ وەکو جاران نەماوی. کوا خۆشەویستی جارانت؟ بۆ خۆشەویستیەکەت دەرنابڕی؟ جاری وایە کاتێکی ئاسایی خۆشیش ئەبەن بەسەر یەکەوە بەو قسانە شەڕێ دروست ئەبێ نەک لە کاتێکا کە شەڕیان بێت و بەرەو ئەوە بڕۆن. ئەی باشە تۆ بۆ نایی بەدوای ئەوە بگەڕێی؟ ئایا خۆشەویستی لای پیاو هەمان خۆشەویستیە لای خاتوونەکان؟ ئایا دەربڕینی خۆشەویستی بە هەمان ئاڕاستەیە؟ کەواتە بێت لە سروشتی کەسی بەرامبەر تێبگەین. سەدەرسەد من کە ئەیڵێ ئێمە ئەڵێین ئێمە هاوژینی یەکین ئەبێ بەیەکەوە ژیانێ دروست کەین ئەم ژیانە جیاوازترە لە ژیانی لەوە پێشمان حەتا جۆن گرای کە کەسێکە لەو کەسانەی کە زۆر کتێبی نووسیوە دەربارەی هاوسەرگیری تەبعەن بەناوبانگترین کتێبی پیاوەکان لە مەریخ و خاتوونەکان لە ڤینۆسە جوانترین تەبعەن کتێبێتی ئەم کتێبە نزیکی 25 ساڵ لەمەو پێش نووسیوێتی بەڵام کتێبی کەی نووسیوە وەکو سلسیلە بۆ ئەم کتێبە دوای ڤینۆس و مەریخ چی ڕوویداوە چۆن مەریخ و ڤینۆس ئەگەڕێنەوە بۆ لای یەک کۆمەڵێ بابەتی زۆر جوانی نووسیوە بیرۆکەی ئەم کتێبە لێوەوە دێ ئەڵێ پیاوەکان لە کوێ ژیاون لە هەسارەی مەریخ ژیاون هەسارەی مەریخ خۆتان ئەزان خۆڵەکەی سوورە وانە ئێمە پیاویش بە قورعان زوو تووڕە ئەبین زوو سوورە بینەوە ناوی جوانی هەڵبژاردووە بەس ئەم پیاوانە شەو ڕۆژ ئیشەکەن دوای ئەوەی کە کاتی ئیسراحەتیانە دوربینێکیان دروست کردووە گەورە کە بەو جیهان و فەزایە ئەگەڕێن سەیرەکەن هەسارەیەکی بچکۆلە هەیە شتی جوانی لەسەرە سەیرەکەن ئەمانە جیاوازن لە خۆیان دێن یەک مەرکەبەی فەزائی گەورە دروستەکەن و هەمویان سواری ئەبن بۆ کوێ ئەڕۆن بۆ ڤینۆس کە ئەڕۆنە ڤینۆس جیان نابێتەوە بچووک بڕیاری چی ئەدەن بەدوای شوێنێکی سێهەما بگەڕێن بەس کە تۆ شوێنی خۆتت بەجێ هێڵا و من شوێنی خۆمم بەجێ هێڵا شوێنی سێهەمم هێنا ئایا شوێنی سێهەم هەر شوێنەکانی پێشوومانە؟ کابێتە ئێمە ئەبێ زۆر کات پیاوێکی وەکو جان جاک ڕۆسۆ باشە باس لە گرێبەستی کۆمەڵایەتی ئەکا العقد الاجتماعی کتێبێکی هەیە بە ناونیشانە هۆبس هەر هەیەتی جۆن لۆک هەر هەیەتی ئێمە چۆن بتوانین گرێبەستێک لە بینی ئەم دوانا دروست کەین ئێمە ئەچینە لای حاکمەوە گرێبەستێک ئەکەین مارەیی دەستنیشان ئەکەین بەس ئایا گرێبەستێکی کۆمەڵایەتیمان کردووە بەیەکەوە؟ چۆن بەیەکەوە بژین؟ چۆن بتوانین ژیانێکی باشمان هەبێ؟ چونکە بانی دووبانی قورسایەکانی ژیان کۆمەڵێ شتت لێ ئەسێنێتەوە. بانی دووبانی کاتێک کە خوای پەروەردگار دوو سێ مناڵی جوانت ئەیاتێ کۆمەڵێ شتی کەت لێ ئەسێنێتەوە. بانی دووبانی سەیر ئەکەیت ئەو کێشانەی ڕووبەڕووت ئەبێتەوە. کێشە ئابووریەکانە، پاڵاپەستۆکانی ژیانە، قورساییەکانیەتی، تۆ بتەوێ بە هەمان ئاڕاستە، بە هەمان بیرکردنەوە لە دوو فەزای جیاوازا بە یەک شێواز ڕەفتار کەین زۆر قورسە. دکتۆر ئەم گرێبەستی کۆمەڵایەتیەمان زۆرترێکە یان ئەو نمایشکارەی کە پێشتر باست کرد؟ سەدەرسەد ئێمە ئەگەر بمانەوێ گربێستێکی کۆمەڵایەتی بکەین دەبێ خاڵی تیا بنووسین. کێ لە ئێمە تاکو ئێستا هاتووین کۆمەڵێ شتی خۆمان باس کەین بۆ یەک؟ تۆ ئەو خوایە کاتێک کە من تووڕە بووم بۆ نموونە یا شتی بچووکێک یەک شتی بچووکتان بۆ ئەهێنمەوە چاوپێکەوتنێکی تیڤیم بینی من لە سۆشیال میدیا بینیم پرسیاران لە خاتوونێک ئەکرد وتیان چەند ساڵە هاوسەرگیریت کردووە؟ وتی 50 ساڵە. وتی باشە ژیانی هاوسەرگیریت چۆنە؟ وتی زۆر ئیسراحەتە، زۆر ئارامە، زۆر خۆشە. پێشکەشکارەکەش وەکو بەڕێزتان ئەوە سەرسوڕمانێکی هەبوو. 50 ساڵە کێشەتان نەبووە؟ وتی چۆن کێشەمان نەبوو؟ ئینسان لەگەڵ خۆیا کێشەی بۆ دروست ئەبێ. ئایانی هەموو جارێ من ئەڵێم زۆر کات ئێمە تا ئێستا ئا ئەو دەنگەی کە لە ناخی خۆمانە قسەمان لەگەڵا ئەکا ئەو دەنگە خۆمان نین یان خۆمان نین دەی خۆتان جوابی بەنەوە. ئەو دەنگی کە لەگەڵ خۆمانە قسە ئەکا. قسە ئەکا باشە ئەوەی کە تۆ پێی ئەڵێی بێدەنگ بە خۆتی یان ئەوەی کە قسە ئەکا خۆتی؟ ئەوەی کە پێی ئەڵێیت. ئەو یانی ئەو بابەتێکی ترە بۆ نموونە ئەیڵێم من ئەی باشە کە پێی ئەڵێی بێدەنگە بۆ بە بێدەنگ نابی؟ بەردەوام دەنگێک هەیە لە مێشکا. کامیان ئەو ئەنایەیە کە بەسەر تۆوە زاڵە؟ جەوست برای لەگەڵ خۆتا تۆ جاری وایە ڕێ ناکەوی. ئا ئەمە ئەمە تۆ ئەمە بچووکترین شتە. ئەی باشە لەگەڵ کەسێکی ترا ئەویش ئەڵێ ئەی باشە چۆن کێشەتان نەبووە بە خاتوونەکە ئەڵێ چۆن کێشەمان نەبوو؟ بەرە وەڵا کێشەمان هەبووە. ئەی تۆ چۆن تێو پەڕاندووە؟ چونکە بۆ نموونە ئەگەر کێشە ڕوو ئەدا چۆن 50 ساڵ بەرگەی خاتوونەکان گرتبێ. قسە تۆ باش ئەزانی خاتوونەکان ئەیانەوێ ئەوەی کە لە ناخیانە دەری ببڕن. وایە. ئا حەزەکا خۆی بەتاڵ کاتەوە. ڕاستە. پیاوەکان لە نیوەیە قسەت پێ ئەبڕێ یەکسەر چارەسەر تایات یەکسەر وەکو ئەوە وایە ئەم کەسە ئیتر ڕاوێژکاری پەروەردەیی و خێزانی خۆی وابێ. ئەی باشە تۆ مەجالێکی بە با قسەکانی بە ئیسراحەت کا با بگاتە کۆتایی ئەمیش خواخوایەتی یەکسەر وەکو ڕاوێژکارێکی زۆر گرنگ قسەکانی بکا یەکسەر هەڵسێ بچێتە شوێنێکەوە دابنیشێ ئەویش ئەڵێ زۆر کات ئەم هاوسەری من کە هاتووەتەوە بەخوا ناڕەحەتێکی ژیان دیارە مانووی کردووە جاری وا هەیە کە هاتووەتەوە یەکەم شت ئەخرێکێ لە گرفتەکانەوەیە کە یەکسەر تۆ ئەڕۆیتەوە بۆ ماڵەوە لەوانەیە خاتوونەکە ئەڵێ ئەمەت بۆ هێنام، ئەوەت بۆ هێنام، ئەوەت بۆ هێنام، فەقیرە لەوانەیە ئەبێ سەر سولفێ لێ بات و بڕۆ بیهێنێتەوە. ئەوەشە کە یەتەوە چۆن یەتەوە؟ دەمچاوێکی گرژ، بێتاقەت، بێزار. ئەڵێ زۆر کات کە من ئەمبینی پیاوەکەی من مانووە، ئەسڵەن تۆزێ خۆمم لێ ئەپاراست. یەکسەر نەئەچوومە بەردەمیەوە، یەکسەر داواکارییەکانم نەئەبوو. ئەگەریش جاری وا هەبوو ئاوێکم بۆ ئەبرد چایەکم بۆ ئەبرد توڕە ئەبوو کە توڕە ئەبوو تەبعەن یەکێ لە شتە زۆر ناخۆشەکان ئەوەیە ئێستا ئێمە قسە ئەکەین بەیەکەوە ئەگەر بزانم ئێوە گرینگیم پێ نادەن منیش خاو ئەبمەوە بەس کە سەیری ئێوە ئەکەم گرینگم پێ بدەن منیش قسەم بۆ دێ بەینی خۆمان بێ ئەڵێ من ئەوە من ئەکرد ئیتر سەیری نەکەم یاخود خۆم مەشغوڵ کەم بە شتێکی ترەوە. ئەوەستام لە بەردەمیا، جوان بێدەنگ سەیرمە کرد. دوای تۆزێک کە ئەوە نەبوو لە نیوەی شا بەجێی بهێڵم، کە قسەکانی تەواو بوو ئەڕۆشتم. ئەچووم کۆمەڵە ئیش و کاری خۆم مەکرد. خۆی مەشغوڵ ئەکرد. خۆم مەشغوڵ ئەکرد، دوای سەعاتێ ئەمانە ئەهاتمەوە بۆ نە کۆفییەکم بۆ ئەهێنا. سەیرمە کرد سەری کز کردووە بەرامبەرم. ئەزانێ ناهەقی کردووە بەرامبەرم. دڵنیا بووم لەوەش. یەکسەر ئەیویست داوای لێبوردنم لێ بکات، زۆرکات نەمەهێشت داوای لێبوردنم لێ بکا، چونکە ئێمە پێمان خۆشە داوای لێبوردنمان لێ بکرێ، چونکە ئەمزانی ئەگەر داوای لێبوردنم لێ بکات لەوانەیە ئەو کاتە ئەویش بە دەروونێکی ناڕازیەوە لێم بکات. ئێمەش گرنگە لێرە بزانین کاتی خۆشی کەیە، کاتی ناخۆشی کەیە، کاتی مانووبوون کەیە، چ کاتێ داوای شتەکانی خۆمان بکەین؟ کەواتە کات و سات بزانین بۆ دەربڕینی هەر بابەتێک کە ئیتر تۆ تۆی پێ بێتاقەت بووبێت. باشە دکتۆر بۆچی زۆر کات ئەو کەسانەی کە ئەچنە پرۆسەی هاوسەرگیریەوە لە چەند ساڵی بیدایەتی پرۆسەکەیانە هیچ کێشەیەکیان نییە و ئەم ئاسایشی کۆمەڵایەتی خێزانە ڕەنگە زۆر زۆر باش بێ لە ناویانە بەڵام بۆچی بە تێپەڕبوونی کات ئەمە بەرە بەرە کەمە بێتەوە بەڕای تۆ کات تەرخان نەکردن بۆ یەکتری بۆی کە گوێ لە ڕاز و نیازی دڵی یەکتر بگرن هەر بابەتێک کە بۆ نمونە وای لە من کردبێت من بێزار بم بەرامبەر هەر هەڵسوکەوتێک کە هاوسەرەکەم کردبێتی ئەگەر هەر لە دڵی خۆم هەڵیگرم ئەمە بێتە هۆکارێک بۆ ئەوە کە من نەمتوانیەوە دەری ببڕم. خۆی ئەمە لێرە بابەتەکە بۆ ئەگەڕێتەوە ئایا ئێمە لە ژیانا گرنگی بە چی ئەدەین؟ ئێمە ئایا لەگەڵ لەگەڵ ئەو تەوژماین کە زۆر کات لە کۆمەڵگا هێرش ئەکاتە سەر و ئەمان بات لەگەڵ ئەوەین کە بەیانی دوو بەیانی تۆ لە ماڵەوەی میوانێکت دێ پێتەڵێ ئەو باشە تاقمە میوانەوە چەند ساڵە نەتگۆڕیوە ئەو باشە بۆ نایگۆڕی ئەو کاوانتەرە لەو کاتەوەی هاوسەرگیریت کردووە تا ئێستا هەتە ئەو باشە ماڵە ئاوا بێ ئەو چێشتلێنەرت تا ئێستا بۆ نەگۆڕیوە کە تۆ ئەم قسانەی یەتە سەرتەوە ئەگەر کەسێکی عاقڵ و ورد نەبی تیایا نەزانی چۆن وەڵامی ئەدەیتەوە یاخود لە بنەڕەتا ڕێگریت نەکردبێ لەوەی ئەسڵەن خەڵک تەداخولی ماڵی تۆ بکا ڕاستە. ئەو کات تۆ شەڕی ئەوەت کردوە ژیانێکی ئارامت هەبێ ئەم چێشتلێنەرە خۆ چ ئیشی تۆی پێ ئەکرێ باشە ئەم کەوانتەرە ئیشەکانی تۆ ئەکا ئەم تاقمە میوانە زۆر کات تۆ بەس بۆ میوان بەکارت هێناوە لە هۆڵەکەتا تاقمێکی ترت هەبووە باشە بیگۆڕی یاخود نەیگۆڕی هیچ لە ژیانی تۆ ناکا ئەو کات تۆ ئایا پەڵاپەستۆ لە هاوسەرەکەت ئەکەی کە شتێکی قورسترت بۆ بکا یاخود تۆ بیرت لەوە کردۆتەوە لە جیاتی ئەوە ئەی باشە بۆ ئێمە ئەو پارەیە تەرخان نەکەین کە لەگەڵ هاوسەر و مناڵەکانمان گەشتێ بکەین بین لەم وەزعەی کە تیایاین ئیش کردوون و چوونە بەیانیان خۆ ئامادە بکە وەرە بچۆرە سەر کار نیوەڕۆان وەرەوە پەلە پەل مناڵ بەڕێکە بۆ قوتابخانە خواردن ئامادە بکە چی بکە چی بکە بین ئێمە ڕیفرێشێکی خۆمان بکەینەوە جارێکی تر بیر لەوە بکەینەوە کاتێک بە بەتایبەت بۆ خۆمان تەرخان بکەین بیر لەوە بکەینەوە پلانێکمان هەبێ بۆ چەند ساڵێکی تری ژیانی خۆمان ئێمە ئەگەر هاتوو ئەم تەوژمە مادیە کاریگەری نەبوو لەسەرمان. بیرمان لەوە ئەکردەوە ئەم ژیانەی خۆمان بۆ خۆمان بژین کەسی کە نەیەتە ناو ژیانی خۆمانەوە چونکە بمانێ و نەمانەوێ هەموو جارێ من تەعبیرێک ئەکەم بۆ پیاو و بۆ خاتوونەکان. پیاو عادەتەن وەکو ئەو لاسیکەی کە بە پارۆشتەوە هەیە باشە ڕایەکێشی وایە وانە؟ جارێ زۆر ڕایەکێشی بەڵام کە بەرت داوە چی لێ دێ ناگەڕێتە شوێنی خۆی زۆر کات لەوانەیە پێویستمان بەوەیە تۆزێک ئەوە دوور کەوینەوە لەم فەزا و ژیانە وەکو ئەو لاستیکە بۆچی خاتوونەکان وەکو شەپۆلی دەریا وان. حەزەکەن بەرز ببنەوە، بەرز ببنەوە، بەرز ببنەوە. حەزەکەن ژینگەیەکی ئارامی خۆشیان هەبێ کە پێی بگەن. ئێ خۆ دوای هەر ئەگەڕێینەوە بۆ شوێنی خۆمان. دوای ئەوەش مومارەسەی ژیانی خۆمان ئەکەینەوە. ها هەرتوو ئاڕاستەکەی ئێمە ئەوەمان پێ ئەڵێ. پیاوێک کە وەکو لاستیکێک وایە، ئەتوانی بیکێشی، ئەتوانی تۆزێ دووری خەیتەوە، ئەتوانی بۆ ژینگەیەکی تری بەری، ئەو کات خاتوونەکەش ئەگاتە ئاستێک کە خۆی ئەیەوێ، کە گەیشتە ئاستەکەی خۆی ئەو کاتە ئارامییەکی پێ ئەبەخشێ. لەبەرئەوە گرینگە. بەدەست هەردووکیانە کەواتە دکتۆر. ئیجا خۆ کە ئێمە ئەڵێین ئەمە هاوسیەتگیرییە ئێ بە یەک کەس ناکرێ. تا کەی بۆ نموونە کێ چ خاتوونی ئەتوانێ هەتا هەتایە ئەم پیاوە ڕابگرێ یاخود چ پیاوێ ئەتوانێ هەتا هەتایە ئەم هاوسەرە ڕاگرێ هیچ کامیان ئەگەر بەیەکەوە پلانێکی تۆکمەمان نەبێ چونکە ژیان خواری من نییە بە تەنها هی خاتونەکەش نییە هاوژینەکەشم نییە بە تەنها بەیەکەوە ژیان ئاڕاستە ئەکەین چونکە بۆ بانی دوو بانی میوانی تێیەت ئەم کوڕە جوانەی تێدێ ئەم کچە جوانەی تێدێ ئەی ئەگەر ئەم ئارام نەبین چۆن بتوانین ئارامی بۆ ئەوان ببەخشین؟ باشە دکتۆر وەکو کۆتا پرسیاری من ئەکرێت بڵێین ئاسایشی نیشتیمانی هەر نەتەوەیەک هەر وڵاتێک تەنیا پەیوەست نییە بە سنوورەکانەوە ئەوەندەش پەیوەستە بە یان زیاتریش پەیوەستە بە ناو خێزانەکانەوە؟ سەدر سەد خۆی ئێمە ئاسایشی نەتەوەیی لە دوو ئاسایشەوە دروست ئەبێ ئاسایشی خێزان ئاسایشی کۆمەڵگا ئاسایشی نەتەوەیی دروست نابێ هەتا ئاسایشی کۆمەڵگا نەبێ ئاسایشی کۆمەڵگاش دروست نابێ هەتا ئاسایشی خێزان نەبێ ئاسایشی خێزانیش دروست نابێ هەتا تاکێکی باش بنیات نەنێین. لەبەرئەوە گرنگە ئێمە جارێک من هەموو جارێ وازم ئەم نمونەم نازانم لێرە هێناوە تۆ یاخود نا ئەڵێم کاتی خۆی چینیەکان بۆچی ئەو شورا گەورەیان دروست کرد بۆ ئەوەی خۆیان بپارێزن لە مەغۆلەکان بەس ئایا ئەو ساڵەی کە ئەو شورا گەورەیە کە ئێمە ئەیبینین ئێستا ئەو ساڵەی کە دروست کرا سێ جار مەغۆلەکان چوونە ناوەوە و توانیان چین داگیرکەن بۆ چونکە ئەو کەسانەی کە دانرابوون بە پارێزەری ئەم شورایە درگاکانیان ئەکردەوە خەڵک بە ئیسراحەت ئەچووە ژوورەوە. مرۆڤیش ئەگەر جوان خۆی بنیاد نەنێ گەورەترین شت لە ژیانی مرۆڤا من ئەڵێم پرۆسەی هاوسەرگیریە. چونکە هاوسەرگیری تۆ هاتوویت بڕیارێکت داوە بە خاتوونێ یاخود خاتوونێ بڕیاریکی داوە بە کاکەیەک کە بێکەوە هەتا هەتایە لە ژیانا بن. ئەی باشە هەتا هەتایە پێویستی بە پلان هەیە، پێویستی بە بەرنامە هەیە، پێویستی بە ئامادەکاری هەیە، پێویستی بە لێبوردەیی هەیە، پێویستی بە خۆشەویستی هەیە، پێویستی بە شارەزابوون هەیە. زۆر کات زۆر کات من ئەڵێم باوەڕم پێ ئەکەن بەو وشەیە نا، هاوسەرگیری یەعنی هەمووی تەنازولات. بەس تەنازولاتێ لە پێناوی خۆشەویستیە. لە پێناوی پاراستنی یەکدا، لە پێناوی ئەوەی کە بتوانم کات و ساتەکانم خۆش بێ، نابێ بە تەنازولی بزانی. ئەسڵەن ئەگەر ئەمە ئەخیر قسەم بێ، هەر کەسێ لە ئێمە ژمارەیەکی کۆمەڵایەتی خۆمانمان هەیە. ئێستا من لەوانەیە لە دەوام و وەزیفەکەی خۆم خۆم بە ژمارە یەک بزانم. بەس کە هاتوومەتە ئێرە بەینی خۆمان بێ، خاتوون ژمارە یەک بێ کاک ڕەوەند ژمارە دوو بی من سێم لەیرە چکە من میوانم کاتێک کە لەگەڵ برا گەورەکانمە ئەچمە دەرەوە چەند برای گەورەم هەبێ ئەوان لە پێشی منەوەن ژمارەکانیان بەس برا بچوکەکەم ژمارەی لە دوای منەوەیە ئەی کە ئەچمە ماڵەوە جاری وا هەیە ئێستا ئێمە سەیری یاری ئەکەین من کوڕێکی بچکۆلەمەی حەو ساڵی زۆر وەرزشکار و ئەمانەیە سەیری یاری ئەکەین کە سەیری یاریەکە ناکەڵێ باوکە پەرداخی ئاوم بۆ بێنە باشە لەویا من ئەبێ بڵێم من ژمارە یەکم من چۆن ئاوێنم بۆ تۆ ڕۆڵە ها یان ئەبێ دڵی خۆشکەم و ئاوەکەی بۆ بەرم گرینگە لە هاوسەرگیریشا من بزانم لەیرا ئەم ژمارەی دەرەوە نەیەنمە ژمارەی ناوەوە لەیرا ئێمە بە هەر توکمانەوە هەموو کاتێ من ئەیڵێم یەک و یەک لەیرا دوو ناکە ئەکرێ یانزە بکە لە جیاتی ئەوەی من بەدوای دوو خاڵی هاوبەشا بگەڕێین. با بە دوای یانزە خاڵی هاوبەشا بگەڕێین، خاڵە هاوبەشەکانمان زیاد کەین، نەک من بە تۆ بڵێم تۆ بە من بڵێی وەڵا تۆ ئەمەشت تیایە، تۆ ئەوەشت تیایە، تۆ ئەوەشت تیایە، جا ئەگەر بە دوای ئەوە بگەڕێین بە قورعان هیچمان بەیەکەوە ناگونجێ، بەس ئەگەر بە دوای شتە جوانەکانا گەڕاین شتی زۆرمان هەیە بەیەکەوە. زۆر ڕاستە دەست خۆش بێت دکتۆر هێندە بە جوانی شیت کردەوە بەڕاستی من و ڕەوەند هەوڵمان نا کەمترین پرسیار بکەین بۆ ئەوەی کە تۆ باشتر شیکەیتەوە بۆ ئێمە بۆ بینەرانیش دەستە خۆش بێ ئومێد دەکەین ئاسایشی کۆمەڵایەتی و خێزانی لەناو هەموو خێزانەکە باڵ بکێشێ دووبارە سوپاس بۆ تۆ. سوپاس بۆ ئێوەی ئازیزیش.